ناوم چاوان باتن حەسەنە، یاریزانی یانەی وەرزشی پێشمەرگەم، هەڵبژاردەی مونتەخەبی عێراقم، هەروەها بە چەندین بتوڵەی دەرەوەم کردووە لە پاڵەوانێتیەکانی عەرەبیەکان، لەگەڵ هەڵبژاردەی مونتەخەبی عێراق بووم، هەروەها بێ لە کۆلێژی وەرزشیم مەرحەلە سێم. ئێستا ئەمڕۆ باسی ڕاهێنانێکەکەین کە زۆر بەسوودە بۆ نەخۆشیەکانی دڵ و شەکرە و هەروە ماسولکەکانی قاچ بەهێزەکات. ئەمیش ڕایەنانەکەی ئەمڕۆمان قادرمەیە، سەرکەوتن بە قادرمەیە. ئێستا بۆ منە هەنێک کەس دەچن بۆ قاع و ڕەشاقە و شت، ئەتوانن لە ماڵەوە بۆ منە قادرمە بەکاربێنن لەن یاخود لە شوێنە نزیکەکان قادرمە بکەن، یعنی تەمرینی ئەمڕۆمان قادرمە بێت. ئێستا وەکو من چۆن وەکو یاریزانێکی گۆڕپانە مەدانم، لە هەفتەی ڕۆژێکا لەوانەیە قادرمەم هەبێت، تەمرینی قادرمە ببێ. هەروە بێ زۆر زۆر بەسوودە بۆ چەندین نەخۆشی بەسوودە، لێدانی بۆ ترپەی دڵ، ماسولکەکانی قاچمان زۆر زۆر بەهێزەکە. ئێستا من بۆتانەکەم، ئەمیش ئەم ڕۆمان قادرمەکانە. ئەمە لە تەمرینێک لەوانەی ئەمڕۆمان کە بەسەر قادرمەکانە، ئەویش ئەژنۆ بەرزەکەیتەوە بەسەریان ڕائەکەیت. تەمرینی دواییمان ئەم جارە هەنگاومان گەورە ئەکەین. یەکەم جار چۆنڵی تەڕەدوود بوو، ئاوا لە جێگای خۆمانە بوو، ئەمەیان تەڕەدوودە، شێوازی تەڕەدوود یتە سەرەوە بەسەر قادرمەکانە. ئەوەی کەمان هەنگاوی گەورەترە. ئەمەش تەمرینێکی کەمانە، ئەوە هەنگاوەکانی قاچمان گەورە ئەکەین. ئێستا تەمرینێک کەشمان هەیە، بە شێوازی باوزینگە، یعنی بۆ ئاوا. تەمرینی دواترمان ئەوی جەمپە لە جێگای خۆتەوە. ئەمەش جەمپە، یەکێک لە جۆرەکانی مەشقکردنمان لەسەر قادرمە. ئەم جەمپیان بە شێوازێک کە داوەزی دەستەکانمان لە پشت گوێمان بێت ئاوە. ماسولکەکانی قاچمان بەتەواتی هیلاکە بێ، کە ئەمەشە زۆر زۆر بەقوەتە بێ. ئەمەش جۆرێک لە وەرزشەکانمان یان هەنگەشەلاکەی. ئەمە جۆرێکە لە وەرزشەکانمان، هەنگەشەلە بەسەر قادرمەکانە بە شێوازی خەتخەتێن، هەم قاچی ڕاست و هەم قاچی چەپ بەقوەتە بێت. بۆن من لە بینی هەر تکرارێکە، بۆن مە کە سەرکەوتمان، بۆن مە قادرمەکە لەوانە 25 پلیکانە بێت، لە کاتی گەڕانەوەیە ئیسراحەتێک بۆن مە 2 دقە یان 3 دقە وەرەگری بەلایەنی کەمەوە. هەروەها بێ لە بینی سێتەکانە 5 دقە بۆ 7 دقە ئیسراحەتەکەیت. بەم شێوازە ئاماژەی پێیەکەیت و تەمرینەکانمان جێبەجێەکەین. ئەم جۆرە تەمرینەشمان هەیە ئاوا. ئەمە جۆرێکە لە تەمرینی دواترمان، بۆ نە شێوازی ڕکوبەیە، بەڵام لەسەر لە یتە سەرەوە. بەڵام لەو جۆرە شێوازە ئێمە کە ئەوە بەردەوام نایکەین، بۆ نمە جاری وایە هەنێک کەسانێک هەڵێن با ئیسراحەتمان کەم بێت، ئەوە بە هێواشیە گەڕێنەوە خوارەوە، دووبارە دەست پێ ئەکەنەوە، حەزەکەن تەحەمولیان یعنی بۆ نمە باش بێت و هەناسە درێژیان زۆر زۆر بەرەو باشی بڕوات بەم شێوازە. بۆ منە کە بەلای ڕاستاکردن، دوای بەلای چەپە ئەیگۆڕم، ئاڕاستەکەم. بۆ منە جاری وایە جارێک بەلای ڕاستە دوو تکرارەکەی، بەلای چەپا دوو تکراریکایەکەی. هەنگەشەلەکان کە باسمان کرد، هەنگەشەلەکە بەم شێوازە ئەیکی، هەر لە جێی خۆت و سەرەکەی و بۆ سەرەوە. ئەمە جۆرێکە لە وەرزشی ئەمڕۆمان، سەرکەوتن بەسەر قادرمە. ئەمە ئەتوانین لە جێگای خۆشتا هەر ئەوە بەردەوام بیکەی، بۆ نە 10 جار بێ، 15 جار بێت. کەسانی ئاسایی ئەم جۆرە وەرزشە بکەن، یان ئەتوانین ئەوە لەسەر. ئاوا لە جێگەی خۆتەوە بۆ سەرەوە بڕۆیت. ئەمەش کۆتا تەمرینمانە بۆ منە کەسانی ئاسایی ئەتوانن بیکەن مشکلە نابێ بۆ منە قاچی ڕاست بێ لە پێش خەیت و قاچی چەپ لە پێش بکەیت بەڵام قاچی ڕاست و دەستی چەپ بەوێ بەیەکەوە بێ بە عەکسی یەکەوە قاچی چەپ و دەستی ڕاست بەیەکەوە بێت ئەها بەم شێوازە. هەر لە جێگای خۆتەوە لەسەر نوکی پێ و یان سنی پێ و تەڕەدودی وردەکەیت.